لە سەرەتای ئەمساڵدا توێژەرانی زانکۆی ولایەتی مەشیگن بۆیان دەرکەوت کە مێشەهەنگ بەهۆی هەستی بۆنکردنیانەوە دەتوانن شێرپەنجەی سییەکان دەستنیشان بکەن. جیهانمان بە چاو دەبینرێت، جیهانی میروەکان هەموو بەندە لەسەر بۆن، بۆیە هەستی بۆنکردنیان ئێجگار زۆر باشە. تیمی سەها بۆیان دەرکەوتووە کە هەنگەکان دەتوانن شێرپەنجەی سییەکان لە هەناسەی نەخۆشێک بۆن بکەن. توێژینەوەکانمان دەری دەخەن کە هەنگەکان دەتوانن شێرپەنجەی سییەکان و لەوانەیە نەخۆشیەکانی دیکە لەسەر بنەمای بۆنی ئەو خانانە دەستنیشان بکات. هەنگەکان بەکارهێنران و دواتر ڕووبەڕووی پێکهاتەیەکی دەستکرد دەکرێنەوە کە لاسایی هەناسەی نەخۆشێکی شێرپەنجەی سییەکان دەکاتەوە. 93% ی کات هەنگەکان دەتوانن جیاوازی نێوان هەناسەی شێرپەنجە و هەناسەی دەستکردی کەسێکی تەندروست هەست پێ بکەن. هەروەها هەنگەکان دەتوانن جیاوازی لە نێوان جۆرەکانی شێرپەنجەی سییەکان بکەن. We do think. ئێمە پێمان وایە دەستنیشانکردنی شێرپەنجە لەسەر بنەمای هەناسەدان دەتوانیت مەسەڵەکە بگۆڕێت، هۆکارەکەشی ئەوەیە کە زۆرجار شێرپەنجەکە درەنگ دەدۆزێنەوە کاتیک لۆوەکە زۆر گەورە بووە و دەتوانیت لە سیستمی وێنەگرتندا دەستنیشانی بکەیت. لە شوێنێکی تردا، توێژەران لەگەڵ سەگەکان کاردەکەن بۆ دۆزینەوەی پێشوەختەی شێرپەنجە. ئاژەڵەکان ڕاهێنراون بۆ ناسینەوەی بۆنی تایبەتی شێرپەنجە. زۆرێک لە ئاژەڵەکانی تریش هەستی بۆنکردنیان زۆر بەهێز و توانایان هەیە، بەڵام بەشێک لەو شتانەی کە سەگەکان زۆر باش دەیکەن ئەوەیە کە هاوکاری مرۆڤ دەکەن، بۆیە ئەو زانیاریانە دەگەیەنن. لەوانەیە سەگەکان وەک یارییەک سەیری بکەن، بەڵام توێژەران بۆیان دەرکەوتووە کە سەگەکان شێرپەنجە باشتر لە ئامێرەکان دەستنیشان دەکەن. ئەوان پێویستە حەزیان لێ بێ هەتا بەشدار بن، کەواتە ئەمە یارییەکی زۆر خۆشە بۆ ئەوان، وەک ئەوە وایە مێشکیان و لووتیان بەکار بهێنن، ئەوەش زۆر قورسە. هەروەک سەگەکان یارمەتی جیاکردنەوەی تایبەتمەندییەکانی بۆنی شێرپەنجە دەدەن، هیوادارین لە کۆتاییدا لوتی ئەلکترۆنی دروست بکرێت کە توانای بۆنی شێرپەنجەیی ئەم سەگانەی هەبێت. شایان پاشا بۆ ڕاپۆرتی دۆرا مەکوار، دەنگی ئەمەریکا، واشنتن.